ئەعدای سەیدنا معاویە هاتوون گەڕاون هەر لە نەسەبی ئیمامی معاویەوە، یەک حەڕەکەی ئیمامی معاویە نییە جێ گومانیان نەخستوە سەر و پرسیاریان لەسەر نەکردبێ. هەر خیلافێ لە بەینی هاوەڵانا ڕووی دابێ، تەبعەن خیلاف لە بەینی هاوەڵانا زۆر ئاساییە، ئەو کەسە حەیاتی هاوەڵان بە وردی بخوێنێتەوە زۆر ئاسایی ئەزانێ خیلاف لە نێوانیانا ڕوو ئەدا، بەڵام ئادابی خیلاف ئەوەندە بەرزە هەموو شتەکان ڕائەگرێ. یەکێک لەوانەی کە ڕەئی لە هەموو هاوەڵان جیاوازە ئەبا ذەڕی غیفاریە ڕەزا و ڕەحمەتی خوا لێ بێ، حەتا پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم قصەی ئەبا ذەڕ زۆر دوور و درێژ و تەفسیلە، فەرمی رحم الله أبا ذر يمشي وحده ويموت وحده ويبعث يوم القيامة وحده. ئەوەندە شاز و نەشازە لەناو هاوەڵانە، لێرە بە تەنها ئەڕوا لە غەزوەی تەبوکە کاتێ بە شوێن پێغەمبەر صلی الله علیه وسلم بە تەنها ئەڕۆشت و مردنیشی بە تەنهایە و زیندووبوونەوەشی بە تەنهایە. خلافی هەموو سەحابە ڕەئێکی هەبوو، ئەویش ڕەئی ئەوە بوو نابێ بە هیچ شێوازە هیچ شتێک ئێواران هەڵگرێ، بێ هەمووی تەوزیع کە بێ بە فەقیر و فوقەڕا. ئەو ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ عەتیەی ساڵانە بوو، معاشی یەک ساڵی ئەدا بە ئینسان. ئەم ڕەئی ئەوە بوو هیچ ئێوارێک نابێ هیچی بەسەرا بێ، بێ هەمووی پاڵ پێوە بنێ. پێشتریش عەرزم کردوون معاویە ڕەزا و ڕەحمەتی خوای وەکوو مەلیکە ژیا، حەرەس و تەرتیبات و ڕێک لە شوێنەکانی کیسڕا و قەیسەر و ئەمان دانیشت. یعنی فەخرێکی زۆر گەورە، فاخرێکی زۆر گەورە، ئەویش لە پێناوی دینەکە و پاراستنی دینەکە. بۆیە لەگەڵ ئەبازەڕە کێشە دروست ئەبوو. ئەبازەڕی غیفاری ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ یەکێک لەو کەسانە بوو کە زۆر بە بەهێزی لە بەرامبەر معاویە ئەوەستایەوە و ئیختلافیان لەسەر ئایەتێکی پیرۆزی قورئان زۆر بە توندی هەبوو لەگەڵ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ. هەموو جارێ ئەم ئایەتەی بۆ سەیدنا معاویە ئەخوێندەوە، ئەی یا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله. دوای ئەمە یەکسەر ڕاستەوخۆ خوای گەورە فەرمووی چی؟ والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. ئەوانەی ئاڵتون و زەوی، ئاڵتون و زیو کەنز ئەکەن، کۆ ئەکەنەوە، مژدەیان بدەرێ بە چی؟ بە ئاگر. مژدەیان بدەرێ بە ئاگر. ئەم ئایەتە سەیدنا معاویە ئەیوت ئەی ئەبا ذەڕ، ئەم ئایەتە باسی ئوممەتانی پێشوو ئەکا، بە دەلیل ئەو ئایەتەی پێشوو باسی ئەحبار و ڕوهبان و ئەمانە ئەکا، باسی ئەمە نییە. ئەو ئیلحاحی ئەکرد کە ئەم ئایەتە باسی ئەم ئوممەتە ئەکا، ناوێ بە هیچ شێوازی ئاڵتون و زیو لەناو ئەم ئوممەتە کۆ بێتەوە. ئەمە فکرێکی زۆر تایبەتی شادی ئەبو ذەڕ ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، خلافی هەموو یا ئیجماعی سەحابە وەستاوەتەوە، بەڵام هەر هەموویان ئیحترامیان لەم ڕەئیەی گرتووە. شیعە هاتوون قسەیەکیان کردووە لەسەر ئیمامی ئەبو ذەڕ، ئەڵێن ئیمامی ئەبو ذەڕ معاویە دەری کردووە، دەری کردووە دووری خستووە بۆ مەنتیقەی ڕەبزە تا بە تەنها بمرێ، لە کاتێکا چەندین دەلیلمان هەیە لە صحیح بوخاری و غەیری بوخاریە کە پرسیار ئەکرێ لە سەیدنا ئەبا ذەڕ بۆچی تۆ چوویتە ڕەبزە؟ ئایا عوسمان دەری کردی؟ ئایا معاویە دەری کردی؟ کێ دەری کردی؟ ئەڵێ وەڵاهی من لە شام بووم، ئیختلافم بۆ دروست بوو لەگەڵ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، نامەی نووسی بۆ ئیمامی عوسمان کە ئەبا ذەڕ وازم لێ ناهێنێ، هەموو ڕۆژێ کاتە سەرم وەرە ئاڵتون و زیوە کۆ کردو تۆ لای بە بیگێڕەوە بۆ ناو مەدینە. ئیمامی عوسمان نامەی بۆ ناوتی وەرەوە بۆ ناو مەدینە، بەڵام کە هاتەوە ناو مەدینە دەرکی بە فیتنەیەکی زۆر گەورە کرد، هەستی کرد خەڵکێکی زۆر ئاموشۆی ئەکەن، سەردانی ئەکەن، ئەیانەوێ وەکو شتێک لە پشتی ئەبا ذەڕەوە شتێ بکەن. ئەبا ذەڕ پیاوێکی وریا و زیرەک خۆی چوو لای سەیدنا عوسمان، وتی ئەی سەیدنا عوسمان وەڵا حەز ناکەم لەناو مەدینەم، هەست ئەکەم ئەبمە هۆکاری فیتنەیەک، هەست بە شتێک ئەکەم، ئەمەوێ بڕۆم دوور کەومەوە، ئیزنم ئەدەی؟ وتی وەڵاهی حەزەکەم لە نزیکم بی، بەڵام ئیزن لە لای خۆتە. ئەویش بڕیاری دا وتی ئەچمە ڕەبزە، خۆی بۆ خۆی چووە ڕەبزە و لەوێ مایەوە. لەگەڵ ئەوەشا لەگەڵ جمهوری سەحابە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئیختلافاتی هەیە بۆ شێوازە.